ئە هاوڵاتیە مۆزەفێکشی حکومەتی عێراقا ئێستا هاتووە لە جیهازیشی ATM پارڕشان موچەکەی وەربگرێ بکەوە کاتی بۆگرن و بزانین چەنێکی پێ و چۆن دو3 سیزیاتی لەگەڵاکەین فەرمو. تەعان بۆ ئەوی کە کۆمەڵێک تایبەت منی هەیە کارتوانکی لە کۆ و ژماارۆمانی مە نامانو لێەوە نزیک بینەوە بەڵام من لێرەوە بۆتان وەصففەکەم وە کارتەکەی داخڵکات، تیداداخلڵ کردووە ێشتا کۆدەکە لێدا بۆی کە ئەو مەبلەغای یا خودوت ئەو بڕەپاری کە خۆی دەیەوێت لە حسابەکەی ڕای کێشە تا ئەوکوس کەمتر لە خولەکەیشی پێچوەبێت سی چرکە بە سی چرکە ئەنی ئەو پارەی خۆی ویستی ڕاکێشە.ساسنی سلم ڕاتێب. وەرگرتنی موچە بە کاردبانکییان ئامریTMم چۆنە. زمانێکی زۆر زۆر باشە زۆر زۆر ئاسانە پێویستناکە بڕۆم سەرربگرم یان بچمە شوێنێکی دیاریکراوە وەرگرتنی ماچەکەم. لێردا هیچ پێویست نیە زۆر بە ئاسانی قییبموێ یم پارەکەم وەدەگرێت نەوەی نوێ لەڕێگی پرۆژەیەکی تایبەتەوە کەواژووی زۆرینی فرراکسۆنەکانی پەرلەمانی عراقی لەسرە جگە لە پارتی، ديويت موشيف فرمانبران هريمج بمشي ويلي بران فرمانبران ببسر ودواكوتين موتشا كانيان مانگانو سيروج جارك واربرن اكثر دقه واكثر ايجابيه واكثر أطمئنان للموظف اللي... طبعا بالتاكيد هاي الخطوه هي خطوه بدنيو هنگاي بيداني موتشي فرمانبران هريم كارتي بانشي هنگايي باشو ده بده هي كوتاي هاتني كشي دارانيان هريم بغداد ايضا موفقه تساعد على تهدئه الامور واستقرار الوضع المالي في فەرمانباران سەر پشککن لە کام بانك هەژماری بانکی دەکەن و موچی لێەردەگرن. بەڵام دەبێت بانکەکە بە سیستمی بانکی ناوەندی عراقەوە و بەسترابێتەوە و یدەگێکی بەهێزی هەبێت بۆ ئەوی مەترسیمە پووجبوونی لەسەر نەوێت. بەڵام پرۆژەکی سرورباررزانی بانگەشیی بۆ دەکات تادا مامەڵە بەپاری کاش نامێنێت. تەنیا گۆرینی پاری کاشە بە ژما و حسابێک لەسەر کارتێکی بانکی بە پێی زانیریەکان موچەخۆرانیش دەتوانن هەفتانە، لە پێ موچەکانیان ڕاپچێشن، ئەوە بەلای موچەخۆرانەوە، واتە کۆترۆڵی خەرجی و گیررفان، دەچێتە دەست بانکە ئەهلیەکان نەک موچەخۆرانەوە گۆرەرانەبدوڵە NRRT بەغداد.